دست پێ کرد جەنگ دەست پێ کرد لێدانی سزا لە نێو یاریگا شەهید مەحموود بۆ دەربەندی خان لێدانی سزا بۆ دەربەندی خان هەراکان وەکوتمان خۆشەکان لێرە دەست پێ دەکات نابژیوان کارتێکی سەر بەڕووی یاریزانێنی هەندرێن یاریزان باس دەکاتەوە پەناتیەک لێدانی سزا بۆ بەرژۆنی دەربەندی خان هاندەرانی دەربەندی خان هاندەرانی دەربەندی خان چی هەرا دەکەن هاندەران ببینن خۆشەویستان دیمەنەکان ببینن عەزیزان ئاخۆیانەی دایک یانەکەمان سێ خاڵەکە بەدەستێنێ لێدانی ساکە تۆمار دەکات ئاهەنگەکانی شەهید مەحموود چارێکی تر دەکەشێتەوە یەکەم یاری لە گەڕی حەوتەم یارەکەدا شوارەکەمان لێدانی سزاکە ئەنجامەدا یاری ئاگرینەکان دەست بە تەقین دەکەن ئاخۆ گۆڵە یاخودنا شوانەکەمان هاندەرێکی زۆر لەناو خۆی دەربەندی خان لە یاریگای شەهید مەحموود لە دەرەوەی کوردستانەوە چاویان لەسەر تا شوانە کەمال هەشێنەری تۆپی گۆڵی هەندرێن چی دەکەیت ئاخۆ دڵیان خۆش دەکەی یاخود ناتوانی هاولێدان لە سزا ئەنجام بگەنێت دۆڵەکەی هەندرێن بەهەشێنێت نا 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 چی دەبێت ئاخۆ چی دەبێت یاریگا چی بەسەر دێت ئەڵڵاه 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 هەندەران چی دەکەن خۆشەکەن ئێمە خۆشی ئێوەمان دەبێت ئێمە ئەنجامی خۆشی ئێوە و دڵخۆشی ئێوەمان دەبێت دیارە گرژی دروست بۆ لە نێوان یاریزانانی هەندرێن دیارە گرژی و ئاڵۆزی دروست بووە لە نێوان هەندرێن بەڵێ دیارە هەندرێن گرژی و ئاڵۆزیەک دروست بووە لە نێوان ستافی هەندرێنەوە بەڵێ ستافی هەندرێن دەچێتە دەرەوە یاریگا دیارە هەندرێن دەڕۆنە دەرەوە یاریگا بە بڕیاری نابژیوانان ئەشمار ناکەن ناخۆ دەڵێن ئێمە بەدڵمان نیە نازخوان چی ڕوو دەدات نابژیوان بڕیار دەدات دیمەنەکان لە شاشەی کەناڵی دەربەندی خانەوە ئەو کارەبا هەمەگەن جارە هەندران ستافیانەی هەندرێن ئەنجامی نابژیوان ڕازیم ناخۆ نازانین چی ڕووی داوە گرژی و ئاڵۆزیەک دروست بووە لە نێوان ستافی هەندرێن هەندران دەربەندی خانیش مامۆستا بوو بەڵێ یارەکە بەردەوام ناخۆ سەرپەرشتار یاری عەدنان هاتۆ بۆ لای ستافی نابژیوانانی یاری ئەمڕۆی دەربەندی خان بڕیار دەدرێت ئاخۆ چی دەبێت بەڵێ سەرپەرشتار یاری دەربەندی خان عەدنان عەبدوڕڕەحمان لەلای ستافی نابژیوانانە ستافی نابژیوانانی ئەمڕۆی دەربەندی خانیش زانا عەبدوڵا نابژیوانی ناوەڕاست یاری دەدەری یەکەم مستەفا نیهاد یاری دەدەری دووەم عەلی ئیسماعیل نابژیوانی چوارەم هونەر ڕەحیم ئاخۆ چی ئەبێت بەڵێ ستافی هەندرێن ئەنجامەکان قوبوڵ نیە یاخۆ دەڵێن ئەوە لەدای زانیە بڵێ سەرپەرشتیاری یاری عەدنان عەبدوڕڕەحیم عەدنان عەبدوڕڕەحیم پەیوەندی بە یەکێتی تۆپی پێی کوردستانە دەکات و ئەوەیان پێ ڕادەگەنێت یاریزانانی هەندرێن دەڵێن ئەنجامی ئەو لێدانی سزا یاخود نازانین گرژیەکە بۆچی دروست بووە چکەیمە لە شوێنی ڕاگەیاندکارەکانەوە دیمەنەکانمان بینیوە نازانین بەرامبەر ئەو لێدانی سزا بووکە لە کەناڵی دەربەندی خانەوە تاکە کەناڵەکە ڤیدۆی ئەو لێدانەی تۆمار کردووە بۆ ڕاستی و دروستی دەتوانین سوود لەو ڤیدۆیە ببینین ئاخۆ بەناتی لێدانی سزا بوو یاخود نا چاوەڕوانی ئەوەین کە ئاخۆ چی ڕوودەدات لێدا چاوەڕوانی ئەوەین ئاخۆ چی ڕوودەدات یارەکە چی بەسەر دێت
هندران چپلال هندرانی در بندی خانه هنگ دگیرن اگر دیمانی هندران تن باب گوازی نوا دیمانی یاری که گش تاستا هندرانی بله یار استافی هندرین و یعزانی در بندی خانه لچاو بله استافی هندرین گرانو نو یاری که یعزانی هندرین گرانو نو یاری که چی رو دا چی رو دا لخولی کبسان لخولی نایبی کبسان چی رو دا اخو اما لچی خونک دا امانه رو داد اخو حسنگاندنی نابجیوانی شیا نه هل گز حسنگاندنی نابجیوانیش داری گدا های دواتر دتوان هر رخ نگ شبه با حسنگاندنی نابجیوان که یاری در بنی خان تر عب سعد الرایا امرو لیاری گدا در بنی خان اخو چی رو داد برای کابتن لیداری سزاگا بله لیدانی سزا دو بریار گل پارزی هندرین گل پارزی هندرین سوشته ده بعد لخوا ده باره تو گل مبید شوان کمالیش در روات سر تو پکا یاریزان مصطفى هجر احمد یاجان هم رزگار هانی هندران دلید دلید خوشی بکن گل دکه نه خو تو مرده بید خود نه بله دو بریار دو یارکه زور وستا گرشو علوزی لنیان صافی هندرین دروز بو بلان گره بریاری کوتایی به سربرشجار یاری عدنان عبدالرحمن و ناب جیوان بریاری کوتایی درا دبید لیدانکه ازمار بکرید دبید او لیدانی سزا با در بنی خان جام بده هندران دلین گولا شوان کمال لیدانکه تو مرده کد بله دیمانکی اویشتان بودا گوزین و خوشکانی اندران اگر گول بید شاوروان هموی لسر پیل اصاب و موبایل اکانیان گولا که تو مرده کن او نا گول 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 چی دبید؟ چی هرای گرویده؟ نمانود؟ دیمانودن؟ گول خوشی در ابریم؟ گول انجام خوشکا؟ گول یاری چیز داداتید؟ گول انجام مکانی را دنگید؟ کورنگ! کورنگ! لیدان سکا کورنگ توانی دو بار تو ماری دار لا یا یا الله یا رکب دوامه گولی یکم بودر بندی خان لیدانی ساگه تو مار کرا شوان کمال انجامی دا بلام نیتوانی راست و خود تو مگره بای کورنک احم کورنگ محمد گولکی تو مار کر کومنت کانتن خوش کانتن در برن شاری شاران شاری اندران چش یارکا چی رو داد یارکا تامو چش زیادی کر بو اوی چکا اندران در بندی خان هانی آنکه زاوی کرد و هندرین باو انجام هنه قبول مبود یار هندرین استا لبردوخه کی تابری ناچگی ده بله بله هر شکی که اوف اول نه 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 نبشوان دلی هاری که نبشوان دلی هاری که چشی یارکتان شیری که نای خوچانه و سرکوتنی یارکه گولکه بونیستا انجام یارکه بله کارد کی سر بر روی یاریزان کی هندرین داده بر ذکر تو کارد کی سر بر روی یاریزان بر روی یاریزان بر روی یاریزان محمد یشار بر ذکر تو ناب جوانی نوراز ناب جوانی نوراز بر یاری دا کارد بر روی یاریزان هندرین محمد دا بس کا تو ناب جوانانی امرو یعنی در بنی خان ناوراستی نابجوای ناوراز زانا عبدالله یایده در یکم مصطفى نهاد یایده در دوهم علی اسماعیل نابجوانی شوارم هنا الرحیم سر پرشار یعنی عدنان عبدالرحمن عبدالرحیم من حسن قدی نابجوان تل عد سعدالله لیاری گایی در بندی خان الله الله خوشویستان خوشویستان عزیزان بله دیاره برانبر ناب جیوانی یایده دلی ناب جیوان گرژی و آلوزی دروز دبید با
بۆیە ناوبژێوانی دەربەندیخان بڕیار دەدەن ئەو یاریزان ناوبژێوانەی کە لە یاریگا دەربەندیخاندا بڕیار دەدەن فیکەی ناوبژێوان کۆچایی نیە هەندرانی دەربەندیخان خۆشەکان دەدەبڕن گۆڵی یەکەم لە ڕێگەی لێدانی سزاوە بۆ دەربەندیخان تۆمار کرا کە لێدانی سزا گەشت شوانە کەمال چووە سەر تۆپەکە بەڵام سەرکەوتوو نەبوو بۆ یەک کۆڕەنگ ئەنجامی گۆڵی یەکەم کۆڕەنگ لە خولەکی 59دا گۆڵی هەندرێنی هەژان هەندرێن دیارە یاریزانانی هەژان شاوەژا و شەڵەژانیان پێوە دیارە دوای ئەو گۆڵە و دوای ئەوەی ئەو گرژی و ئاڵۆزە دروست بوو کە لە نێوان خۆیاندا بڕیاریان ئەواندا کە ئەخۆ بە پێی ئەوەی ئێمە بینیمان بستێنەرەوە یاریگا و ئەنجامەکە کۆڵەکە بەڵام دواتر بڕیارەکان کشاندەوە و جارێک تر هاتنەوە یاریگا و کۆڕەنگیش گۆڵەکەی بۆ هەژاندن یارەکە بەردەوامە ئاژار ئەحمەد ئاژار ئەحمەد ئارام قادر شوانە کەمال شوانە کەمال ئاژار گۆڵپارێزی دەربەندیخان یارەکە تاموچێژی زیادی کردووە بۆ ئەوەی یانی دەربەندیخان لە نێو یاریگای خۆیدا گۆڵێکی تۆمار کردووە یانی هەندرێنیش بۆ ئەنجامە ڕازی نیە تۆ یەکسانی کاتەوە یانەی دایە کاندەرانی لەسەر پێ وەستاون ئەندرانی دەربەندیخان بە چواردەوری یاریگادا ئەندران کە پیشەی هەمیشەیانە کارەکان و سەرجەم مامۆستایان و چین و تۆشەکان و منداڵ و گەورە و بچووک و کاسبکار و هەمووان لە نێو یاریگا بەبێ جیاوازی هانەیانەکان دەدەن و خۆشی لەگەڵ یاریزانەکانیدا تۆمار دەکەن خۆشەویستان دەتوانن ئەنجامی ئامیارێ و دینەری ئامیارێ لای خۆتانەوە شێرکەن بۆی تاموچێ ژیارەکە زیادی کە دۆلا جێگەیەکەن لای خۆتانەوە ڤیدۆکە شێرکەن بۆی زۆرتنی بینەریش ئاگای لە ئەنجامی یارەکە و خۆشی و شادی ئێستا یاریگای شەید مەحموودی مامەعازە بێت خۆشەویستانمان ئازیزانمان لە هەر جێگەیەک بینەری یارەکان دەتوانن لە کۆمنتەکانەوە لە پەیجی کەناڵی دەربەندیخانەوە DHD ئۆنلاین کەناڵی دەربەندیخان بینەری یارەکە بن ئۆفساید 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 ئای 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 هەژار ئەحمەد هەژار ئەحمەد خۆشی و شادەکانی تەواوی هەندەران و یاریزانان لە کەناڵی دەربەندیخانەوە بینەری بوون و دەست پێکی یارەکەیش بینەری بوون کە لەگەڵ خەمی ئازاری برا پێشمەکەکانمان بوون لە گەرمیانەوە ئەم شەو بە دەستی تاریکە پەرستان داعشی کە شەهید بوون سڵاو لە گیانی پاکی نەمرانتان ئێمە لەگەڵ خەمی ئێوە بووین هەندەران بە دروشم و وێنەکانیان دەست پێکی یارەکەیان دەست پێکرد کە ئێمە هەمیشە لە یاریگاکانەوە لەگەڵ خەم و ئازاری خوشک و براکانمان لە هەر جێگێک بن و هاو زمانی شیرینی کوردی بن ئاژار ئەحمەد کۆنتڕۆڵی دەکات ئاژار ئەحمەد کۆنتڕۆڵی دەکات خۆشەویستان ئازیزان بەڵێن نەبچێت ئاژار کۆنتڕۆڵی دەکات هێرشێک بەڵام نەتوانی تۆماری بکات خۆشەویستان ئازیزانمان پێکاتەی سەرەکی دەربەندیخان ئەمڕۆ بەرامبەر یانەی هەندرێن گۆڵپارێز هەژار ئەحمەد لە هێڵی بەرگری کۆڕەنگ و عەزیز هەردێ ئارام بەردەم نەرەوەی یاریگا نەرەوەی یاریگا لێ
لیدانی گوشا گو برجوانی در بندی خان لیدانی گوشا شهر کوچابر دچته سر لیدانی گوشا کا برز دکریت بوناو هیلی سزای هندرین لیدانی گوشا لیدانی گوشا شهر کوچابر شهر کوچابر شهر کوچابر دروی آریگا دروی آریگا حالدانی لیدانی گول لیدانی گول با برجواندی هندرین پیکاتکی در بندی خان لبردم اورهان ایمن عدنان شوان شرک و مصطفی پیکاتی سرکی در بندی خان بون و جمی راهنران حوگر عبدالله توانی او جمع با جمی راهنران ناسلاوت اصلا اصلاکی باش ببینین نیاری نیوان هندرینو در بندی خان دا عرم قادر بازگرید و دخرید و شرکو بلام دبت شد شوان کمال هرشک با سر گولی در بندی خان یار زنانی اندرین هرشکان با سر گول در بندی خان شرکو دو دو بلام گول پاریزی در بندی خان عجر احمد کنترولی او هرشان دکات عجر احمد خوشویستان لحد جگه کن صلاو بایوی خوشویست عطوانن لکومتکانو ایو لشی جگه بینری یاری دایکن یعنی دایکن بینری یارکن لکومتو بنوسن زورک من لدروی کردستان چاو تن ما چگین ایو خوشویست جگه من لحد جگه بین کاتی کارک دکی دبینید خلقه کلی رازین او من دو دی حد با دحویتو نه زنی مندو یا خود نه بایه منش بایه وی خوشویست هر چیز مندو نبین ایمه جوانکان یعنی دا ایک جوانتر دکین دیمانکان یرگش محمود امام عزا شیرین ترو گشاوت رو رازاوت دکین ایوه خوشویستی ایمن گرانکاری یکم با دربندی خان یاری زن همین رزگاه دشت دروی یاری گاو یاری زن همین رزگاه دشت دروی یاری گا یاریزان یاریزان ریباز بکر دیتا نو یاریگا بایوائی سلامتی بو یاریزانی هندرین یاریزان محمد شهزاد بیوای سلامتی بو محمد شهزاد یاریزانی هندرین نابجوان کارتی زردی با دست و بروی یاریزانی مصطفی برزگرد و کارتی زرد بو مصطفی دیار کورن مصطفی امیاری لیانی در بندی خان کارتی زردی هم برو در بس کراواتا و نابجوان بریاری کتایی لی نابجوان زان عبدالله بریاده داد فیکن زن عبدالله گرانوینی لم یارد ها لامو یارک دانم جوان فیکی نم جوان گرانوینی یارکه بر دوام هم یارکه بر دوام هم چند خوله که کش یارکه وسطا لخوله که بستو سه یارکه دن یارکه چند خوله که وسطا دیاره او کاتانه که وسطا یا ددری نم جوان او کاتانه برزکاته ها لهمو جگه کون صلاو و صلاو خوشویستان من صلاو لهاوری عزیزکان من لو خوشویستانی که پیان را گندین یعنی پیشول مال او بون که زور کن باوی نخوشی و واتا باوی نخوشی و نتوانی و بین نویاری که بلا نرگه کنالی دی ایسی و نینو پیشکانی لسوشل میدیا بینری عرکه بون ایمش صلاو من ایبوسن
لم خوشیا و لم شادی هندران و برکانتان بیبش ناکین و دیمنی تواوی هندرانش زور کرد بپی کرد دتوانین بگوازین و بطن و دست بیکی حرکش لگل خمکانی برای پیش مگکان من نابوین کام شو لسنگره برام بد دجمنان من وسته بونه و جانی پاکی خوان سپرد با کردستان خوینی او شیدانه هزاران سلاو لجانتان هزاران سلاو لروحتان ایما دین نویاریگا بو اوی لخم و ازارکانو ناخوشکانی جیان دور کمینو سات یک دور کنیو نو همو ناخوشی و او ازارانی کردستان بلام دیارا تیرورستانو دا اشده اوید ام خوشانی کردستان نابره بلام او خونه حدیث نابه براستی بو ایما پالوانی وک او قارمانه نمانه کسم کو او پیش مرگی که خاونی چندین انفاله کتاکا خوی تاگه کس بوله بنا مالکی دا گراب و بو برگرین نشتیمان دیارا اوانا پارزگاری لی ایما کنو ایمش لیارککان با آرامی یارکا دبینین الله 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 کورنال لیدانی گوشا بو برجواندی هندرین لیدانی گوشا بو برجواندی هندرین بله لیدانی گوشا بو برجواندی هندرین لیدانی گوشا دتوانین انجام یارکان اجلاع خوتانو برسن بو در و یاریگا بو در و یاریگا بو در و یاریگا Correct. خلاكي بانجاونو. Correct محمد. Foul. Correct goal. كي توما كدولا خلاكي بانجاونو دا. Correct محمد. Goalie. أولاد عزيز شو أنا كمان ليه ده أنا كي أجمع بلام. گل پارزی در هندرین گرانی و کورنگیش توانی بستر کو توانا گولکا تو مارکاو یکم گولی یعنی در بنی خان لنیو یعنی گای خوی دا لگری حوتم دا تو مارکاو میجوی کتن هات سر میجوگانی در بنی خان اخو امیارش دوات و یا خود نه جاره کتن آگل لی یعنی گای خوی حال دست حال دستینید یا خود نه در روی یعنی گا حال دانی لابو بر جواندی هندرین دەتوانێت یاخود نا دڵی هەندرەکانی زیاتر خۆش بکات خۆشەویستان لە هەر جێگەیەکن سڵاو بۆ ئێوە سات بە ساتی دیمەنی یارەکەتان سات بە ساتی دیمەنەکانتان لە شاشەی کەناڵی دەربەندیخان و پەیجەکانی دی ئێش دی ئۆنلاین و کەناڵی دەربەندیخانەوە بۆ دەگوازینەوە نابژوان بڕیارێک دەدات کارتێکی سوور بەرزەکرێتەوە بۆ یاریزان نابژیوان کارتێکی سوور بە ڕووی یاریزانێکی دەربەندیخاندا بەس دەکاتەوە بۆ کارەکەی ڕوون نییە ئاخۆ چی ڕوویدا بێت بەو کارتە سوورە بۆ یاریزانی دەربەندیخان نابژیوان کارتێکی زەر بە ڕووی یاریزانێکدا بەس دەکاتەوە نابژیوان زانە عەبدوڵڵا کارتێکی سوور بە ڕووی یاریزانێکی دەربەندیخاندا بەس دەکاتەوە بۆی ئەوەی یاریزانان لە چواردەوری یاریگە ما نا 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 کۆڕەنگ کاردەگی سووری بەڕوودا بەس کراوە جارە کاردەگی زەردیە بوو پێشتر بۆیە نابژیوان کاردەگی سووری بۆ کۆڕەنگ گەرە کاردەگی سوور بۆ کۆڕەنگ کە ئەو یاریزانەی گۆڵەکەی دەربەندیخانی تۆمار کرد بەڕوویدا بەس کراوە بۆی ئەوەی کە کاردەگی زەردیە بوو پێشتر شێرکۆ بەرامبەر ڕانەری هۆگر عەبدوڵڵا دڵنەوایی کۆڕەنگ دەکات دەڵێت دەست خۆش بۆ ئاسەی هەبوو دیارە یاریە کاردەگی سوور بۆ کۆڕەنگ محەممەد ئەو یاریزانەی کە لە خولەکی پەنجاونەدا گۆڵەکەی تۆما کرد زانە عەبدوڵڵا کارتی سووری بەڕوودا بەس کردەوە دیارە ڕوو نەبوو لە سەر چی هۆکارە چکە تۆمەکەرە دەرە یاریگا بوو هەڵدانی نابوو بەڵام دواتر نابژیوان کارتە سوورەکەی بەڕوودا بەس کردەوە
کدیارو پیشتر کادگی زردی هبو که کارنگ لگل کادگی زردی هبو زانا عبدالله بریاری کتای داو کارنگی کرده درویارگا ایسا پیکاتی سرکی در منیخان بده یاری زانوا برانبر هندرین یاری دکار لخوله ککانی بی سی حرکت هاین برانبر هندرین یاری دکات اخو ام نقصه پردکریتو و سی برگری لو سی خالب دکن دیاره در منیخان لیسه در دکات هیمی برگری کاتگی سور بو کورنگ گورنگ یاریزانی که یعنی در منیخانش پیکانیه مصطفى او یاریزانی که برانبر پیش مگه اونیر گول یک سرمونی تو مگر دویش مصاده به دیاره در منیخان لیستاده او یاریزانی که گول هم با تو مگر دوه دیاره چار نوسیان وایا تو بی پیه بیوای سلامتی بو مصطفى و تواوی یاریزانی هر دوله بیوای یاری که تامو چش چن خوله یک مان لبردم ماوا بو اوی بباشی و بد چاکی بر ریو بچیتو ایمش بردام بین لپخش کمان بو اوی ایوش بیبش نبل نه هر جگه یک بون دتوانن لا کومنت کانه و اما جگه دن بوی خوش است که این دیش من بزنن که چند سوز من هیا تا لکمی ارکتا کوتا یرگا شاو لسر عمیاره لان آباد دلی لانه انجامی لانه بید خوشی لانه بید و اوه خوشی و شادکانی خوش کبرکانی نیو ارگا دا ببینید و لخوله کی سی یارکه دن انجامی یارکان تا خوله کی هفته و پنج انجامی یارکان نوروز برایتی تا خوله کی هفته و پنج نوروز گولک برایتی صفر سوران صفر هولیر یک واتا سوران و هولیر پیش مگه تا استا گولک کی تو من گروه برم بس سوران زیرفانی و شروانه تا استا هیچ گولک تو مار نکراوا سیروانی نیو زاخو یک بیکا دوکو پیش مگه سلیمانی دو بیکا دیارا دو بو دوک یک بو پیش مگه سلیمانی در بنی خان و هندرینش یک بیش بو در بنی خان واتا گوران کایل رزمان دکده رو داد امرو جنگی یعنی کان کوتایی دید او جنگی امرو کردیو انا بو بدا سنانی سیخال یارکا بزانین گوران کارکان دوائی کوتایی یارکا و فیکی کوتایی ناب جوان رونده بتوان لدانه گو کنترول دکرد لدانه للار مصطفى بو سر گولی هندرین بلام گول پاریز کنترولی دکات گول پاریز هندرین محمد یاسین کنترلی دکات یارکان برداوم بله دو توپل نیم یارکان دیابلا نامشون یارکان برداوم و دیار نامشون او توپی که نیم یارکان دیابلا نه بینه بلام خوی نه به دو توپل نیم یارکان دیابلا یارکان برداوم دیابلا توپی چند در یارکان او توپ که تیر لنا یاریگا یاری پیدکره بلام لیست دا دو توپ لنا یاریگا هم توپ که دبرد درو یاریگا او من دالا عزیزانه که لچوه دور یاریگا نم بوی توپ که اندگره نو یاریگا و یاریگا زون آسر مندران در منی خان با لسر پی وستاون ورد دردکوی لدی منکان زود جار برام بریم او ایسا شونی هندران بو بدو جیگا لدائل اندراین در بنی خانه واس پاسوس دزاین هی بو کسانی که ایانه با 250 به بهر بشه او کاری می انار تو دوا بالا مثال سره کی یعنی در بنی خان جمال علی مینا لروی درای و توای تو شکان می انار تو دوا او کاری ام یانه دکات له مور رو یکوا و ام سال شاین در بنی خان الا کو بنو ام رویدا بس پرشت سره کی نو یعنی در بنی خان جمال علی مینا بر رویدا ک لیجنه گی چوار کسی بو هنان یا ایزان و گریبست للان او چوار کسوا انجام ادرد و کسی کش لر روی احسای و دان رابو اوی هر کشو روی کی احسای بلر او کسوا سرپرشی دگرد عجار احمد کنترولی تو بکر دکات عجار احمد بول پار زگی در منی خان او عجار لگرمیان و لکلار و لا او جگی که امرو دعشو ویستیان عم ولا تمن او ناشرين كم بلام او خونك او خيالك او نابي براسي ليروا بيتان دلين او خونا نابي براسي تاكو
شورش گیرو قارمانی وک او برای پیش من گانمان بیل سنگرو ایمش لناو یاری گاوا به کشا دیمانی و یارکان با ایو بگوازنو بینر یارک بین وک اوتمانو دیشی لین و اما جی بیددین دست بیکی یارکان یار زنانو هندرانو ستافی هدولا لگل خمو ازرکانی برای پیش من گانمان کام شو شاید بو هرشک هرشک شرکو چه بار یا الله دروی یاریگا لیدانه که با دروی یاریگا شرکو چه بار نیتوانی انجامی ده یارکا بردوامه ارشک با سر گولی در بنی خان نارس یاریگا شوان کمال شوان کمان شرکو چه بار کورنگ هجر مصطفى و افساید دیار دوم گورانکاری بو در بندی خان دوم کار گورانکاری انجام داد هندران با چپل رزانه و بو ویزانی یاریگا جه دیلید مصطفى هرش بریانی در بندی خان یاریگا جه دیلید یاریزانی روشالات کرد یاریزان فرشاد محمود دیتا نیو یاریگا دوم گورانکاری یعنی در بندی خان که یای زنی که این در بندی خانش بایی کاتی سوره و یاری گای جهش یوش کورنگ محمد و کتاکا گول یارکی تو مارکرد نابجوان زن عبدالله کاتی سوری برودا بس کدو با دروی یاری گا جهش استش به کاتی در بندی خان بده یای زنو برانبر هندرین لیاری گای خود دا یاری دکات با یعنی در بندی خان زیادتر برگری دکات با دروی یاری گا هندران در منی خان لخولکانی کوتایی نزیک دبینه و خود توانین سر کوتو بنیا خود نه ایستا پیشمگه سلیمانی و دوم دو بدو انجامی پیشمگه سلیمانی و دو تا ایستا دو بدو که لخولکانی ایوش بتوان انجامی هرکانی که بنوسن بوی و خوش انسانی نسل پخشکن راست و خو انجام کن ببینن یاریزانی که در بندی خان پیکانی هیا به هیوای سلامتی به هیوای سلامتی با یاریزانی در بندی خان یاریزان سپاسانر پزشکی یعنی در بندی خان سپاسانر پزشکی یعنی در بندی خان چهار سر با یاریزانی در بندی خان دکات به هیوای سلامتی با هر دولا یاریزانی هر دولا بای وای اوی اندران اینجا بندی خان هموان نصر پشکانن نوشت فرشاد دیاره فرشاد دوی ایزانی استاد ناو ناب جوان دلی برو دریسکت بگوره دوی دریسکی بگورد فرشاد دریسکی ده گورد ناب جوان بریاد دوی ایزانی در بنی خانش دریسکی بگورد دیاره در بنی خان ایزانی کی لدر و یارگا تد کراو ایزانی کشی بوی پیکان و استاد در و یارگا ایزانی کشی بوی دریسه و لدر و یارگا هبی ایزان کرام و یارگا للاهن هندران و چپل رزان دگرن به هیوی سلامتی بوی هر دو لا ارشک بو نناوراس یاری گاوا نناوراس یاری گاوا حالا نناوراس یاری گاوا دبچه دیاری زن ننا بله ندانی فاول بو برشوندی اندرین لیدانی فاول با برشاندی اندرین سیم کورانکاری یعنی در بندی خان سیم کورانکاری یعنی در بندی خان عدنان رحیم دجت درو یاری گاو عدنان رحیم
سيم قران كاريا ندر بندي خان عدنان رحيم دا تتدرو يا ريكا بيواي اويكا يا ندر بندي خان امرو سي خالي يا ريكا بدس بينك تا استا سي خالك بدس انا وتا كوتاي خلك دلي او هاندرا بردوام لخوشي وشاديابن آرام قادر دروي عريقا حال لداني جول عشان أحمد يا ركاب دوما او جول باريز يا دوب شيفر شابلام يا ركاب دوما هرشك انا راس يا ريغاوا انا راس يا ريغاوا او شي دبيني ناو جوان زان عبد الله في كي زان عبد الله ضل فاول بجوني هندرين هرش هندرين ودربني خان وصل جول يكتري هندرين بهرش بردن دربني خان ببرغري وهرش بردنوا یاری دکا بو اوی یارزانه کی لدره و یاری گایا با اوی کاردی سوره و یارزانه کی دره و یاری گایا یاری دکن دا جنگن بو اوی پارس گایی لو گولم کن و سیخال یارکن بدست ناوا او او دا بطرید شوانا کمال الله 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 یا الله هجار احمد کنترولی دکا هجار احمد بلن هندران و زیادی لچوار هزار هندران و شبل ابو هجار احمد و طاهر زنان لدنو هانی لدنو هوگر عبدالله شبل ابو یاری زنانی لدنو آی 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 آف ساید هندران این در بندی خان او هندر شین و سپی پاشی که لگل یانکه اندن لشکست و دورانده وک لیاری زن خوش ده بلنی اندو پاد کده و دو به دو یارکش شبل رزن انگر بلام رخنه بجه و هر راست هندریش انجام می دوید دبید دلیان خوش بگرید بوی لگل یانکه اندو منو پال پشی یانکه اندو ببردنه و شکست لگلی دن فرشاد او دبید رید یارزانی هندرین شپرزی و ام پی و دیاره و شلجاون بو اوی گولی یکسامون تو مار کنو برو پایتخت و خلاو من عرب گرن و بلام جارا او خونان رنگا نبه براسی شكا یاری زنانی در بندی خان لا هیلی برگری و عرام قادر و پیکاتکی در بندی خان با گل پارزگی در بندی خان جار احمد و راهن رکی هوگر عبدالله و او هیرشانین برانبری بوسن و بگرن و شرکو چبان لحلطانی لا بوبر جواندی هندرین لا خلق کانی کوتای یارکان زیک دبینا و انجامی یارکان خونی نه بیکردن امر رو ریزمند کن گران کاری بده زده خونکی چلودوی یارکان یا تا استا یک گل بر امبار با گو هیچ گل تو من اگر گل تو ما اگر بر امبار هندرن لا خونی نه بیکردن لیرو او بینرانی لحد جگه کن لزاخو و تا خانقین لا دروی کردن بتایبتی عزیزان و هاور نزدیکانی خوام لیرا و چاو تان ماتش کم که لبریتانیا و آلمانیا و زودجر پیمان دلن و دلن و دلن دبیل دنگی او رنگی او بینی نیا رکبین بوی ایمش دلن عوی ام با ایم بکریتو هاو کار بید بو ایوا و نزدیک بی نوال ایوا لم شاش جوان و بو تان دگوازی نوا یارا که بر دوامه او دروی یاری گا دروی یاری گا هندران دربندی خان امرو اگر دربندی خان بتواند ام سی خاله بدست بیند یک کم یاریتی لام خلی نهابی کردستان لگری 2019 با 2020 سرکوتن تومار که لدوای او یاری یک کم یاری برانبر دوک با یک ثانی یاری دومی لیارگی خوی دا برانبر زاخو دوران برانبر سیم برانبر هندران اخو دتواند سرکوتن بدست بینه یا خود نه و برانبر هندرینش هر یکسان بود
لداني فاول لداني فاول لشونكي مترسي دار بوبر جواندي هندرين ياريزان نبق نبق فلا بقى اسمه دبق ياريزان دلوفان دسيزة سر لداني فاول كاكا ايزاني هندرين ياريزان دلوفانو دست تسر لداني فاول کو هشار احمدیش آخود دتواند روبروی ببیت او تیگی بشکنید هی آخود سه خاله کا بدست نانو بهار لدلای کی خالد او هزار کنترلی دکات گل پاره زگای در بندی خان او هیرشا کنترل دکات او هزار احمد هزار احمد لهیرشک لخونه که کانی کوتایدا روبروی بوی او توما او گلی برانبر تومار نکرد چپل رزانو خوشی و شادی هندرانو او دو هندرهی که لکرکوکا و لدلی کردوستان و هانی هندران دادن براستی چکه شنازی بو تاک با تاکی هاو نشتیمان و هاو شرین من لدروی کردوستانو ناو بو اوی کدو گنجی خوشویستو خوینگرم بیرم لناو یاریگای شهید محمود امام عزا هانی هندران دادن چه جوانیه که چه عشقه که چه خوشویستیه که لم یاریگا باره لکرکو که ولو رگدوره و بید بو یاریگای شهید محمود امام عزا که لناو آپورای هندرانی شهید محمود امام عزا بینر یاریکه بونو لگل او اجدا دروش مکانی در بندی خان به هندران بلنو هانی هم دنو لسوشال میده دتوانن دو بدو یاریگای شوینکانی هم ببینن که ام هفته یا باسیان دکرا و بینیمان کمندارکان لگل دایکیان لچوا دوری یاری گاون و بینیمان با پیره اکو دا پیره اک باو تمنوا لبدروی پیشک یاری گاو لچاروانی سرکوتنی یاری که اندابون چی جوانی که چی عشقی که لم یاری گا لم ناکشکر نخوشکاند او نو دقا بیده باتوا نخوشکانی جیانو نخوشکانی نو یاری گا ام نخوشانی جیان داکر روبروی عراق دا بیتوا روبروی کنسان دا بیتوا بی دا باتوا چی خوشیه که لمیاری گاو نو دقیا که همون خوشکان من بی دا باتوا که تیگ دین نمیاری گا بلام دواتر هندران چی خوشیه بگن که امسی خالاو دست بینین چی سرکوتنی یک تو مردکن یکم سرکوتن دنوس نوا یکم میجو دنوس نوا یارکا بردواما یارکا بردواما سانه عبدالله دلی یاریکا ناو جوان دلی یاریکا خوده که کان زوری نماوا کاتی زیاد کرو نبی زوری نماوا فرشاد یاریزان یارانی یاریزان الله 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 یا الله شیرکو جبار شیرکو جبار یا الله نه دلز بشید حالا کی زرین نه انتوانی گلی توام کنو آشن احمد چی دکی نه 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 دبتری کاته کی زد بر روی یاریزانی در بندی خان یاریزان هردی محمد برگری کاری یعنی در بندی خان هردی محمد فاولیک بو بر جواندی اندرین و کارده کی زد بر روی یاریزان هردی محمد برگری کاری یعنی در بندی خان نه برس کرایه و دیاره امرو چانسی در بندی خان ابو لروی کاردو کارده کی سرش با کورن محمد که گول کاری یارکه بودو بله خولکی پنجانو یارکه دا گولکه تو مگل بلان چند خولکی دوائی اوا با کاردی سور گرای و درو رون ابو شرکو چبار در چطه دو یاریگا چوارم گوران کاری یاریگا اهل یاریگا شد محمود امام آزد چوارم گوران کاری شرکو چبار درو یاریگا در چطه درو یاریگا گوران کاری چوارم یاریزان هاوار ناجی دیتا ناو یاریگا هاوار ناجی لدانی فاول یاریزان یعنی هندرین دست بسر گوپا که لدانی فاول کشمار لکن یاریزانی هندرین دلوفان شنو یا الله دلوفان شنو هشار احمد اخوان تاریش او توپا تکرد یخوب نا لدانی فاول لخورکانی کوتایی لدانی گول یک سامون لخلقانی کوتایی بو هندرین یک به یک
گولی یکسان بون انجام یارکان تا خولکی نود لا خولکی کتا یارکه دا انجام یارکان نوروز یک برایدی سفر سوران یک پیش مرگی هولیر یک زرفانی سفر شروان سفر سیروانی نویس یک زاخو یک دو سیروانی نویو زاخو یک بیکا دو کو پیش مرگی سیمان دو با دو در بانی خان اندرینیش لا خولکی نود دا اندرین توانی گول یک سامو تو مرکا یک بیک یارکا بردام علی خلکانی نوت خلکی یارکا تا و برام کادی زیاد کراوت اسا بس نکراوت تو اخوچن چکه ارزانه هندرن بو گول یکم چن خلک یک وستا زانی چن خلک بر ذکرته و علی خلکانی کوتایدا هندرن توانی گول یکسان مون تو مار بکات لره گی لدان گی فاول و دواتر گولی برام بوریان برام بر دربندی خان تو مارکه دوم با سر گولی در بندی خان دا بشرید ارشی دوم با سر گولی در بندی خان دا بشرید ارشکان با سر گولی در بندی خان للاین یرزان فاو نا شوان دلی یاریکا شوان کمال لخولکانی کتاین زیک دبینه و بلا هم که دیزیا گراو دیار رنگ زیادر بیچکا چم خولکی گیارکا وستا دیار که دیزیاد گراو یارکا نزیک دبینه و دستا یایده دی نام شوان یایده دی شوارم که او کاته بسی میردو ارشکان نا دەبچێت دەربەنی خان بەهۆی کاردێکی سوورەوە بەدەی یاریزانەوە بەرامبەر هەندرێن یاری کرد لە کێمی دووەمی یارەکەدا کە گۆڵکاری یارەکە کۆڕەق محەممەد بەهۆی کاردی سوورە دەرەوەی یاریگا کراوە دەرەوەی یاریگا بۆیە دەربەنی خان زیاتر بەرگری دەکات هێرشی هەڵگەڕاوە دەکات وەڵێ هێرشێک عارەم قادر عارەم قادر بەس دەکرێت و دەبچێت دەبچێت خۆشەویستان دەتوانن لە هەر جێگەیەک شۆ بینەری یارەکە بن لای خۆتانەوە شوێنی ئەو جێگەی بنووسن لە چی شارێک و قەزا و ناحەیەک و گوندێکەوە بینەری یارەکە بوون ئێوەش لای خۆتانەوە بنووسن بەداخەوە لا خولەکەکانی کۆتاییدا یەک بە یەک ئەنجا یاریزانی هەندرێن یاریزان ماجد راشد دەچێت دەرەوە یاریگا ماجد راشد دەچێت دەرەوە یاریگا یارەکە بەردەوامە یەک بە یەک خولەکی نەوەسێ تا ئێستا ئەنجامی یارەکانی گەڕەی حەوتەمی خولی نابی کورسان یاری نەورۆز و برایەتی نەورۆز و گۆڵی تۆمان کردووە یاری نێوان سۆران و پێشمەگەی هەولێر پێشمەگەی هەولێر گۆڵێکی تۆمان کردووە سۆرانیش گۆڵێکی تۆمان کردووە هاتە یەکسان بوونە زێرەفانی و شێروانیش تا ئێستا هیچ بە هیچە لە خولەکی نەوەسێ سیروانی نوێ و زاخۆ یەک بە یەک دۆک و پێشمەگەی سلێمانی دوو بە دوو دەربەنی خان و هەندرێن یەک بە یەک لێدانێکی فاول بۆ بەرژەوانی دەربەنی خان لە خولەکەکانی کۆتایی لدانی فاول بۆ بەرژەوانی دەربەندی خان ئاخۆ گۆڵ یاخود نا ئارام قادر دەچێتە سەر ئەو فاوڵە بۆ سەر گۆڵی هەندرێن یا ئەمڕۆ تا ئێستا یارەکان زۆر یاری لە خولی نایابی کوردستاندا تا خولەکی نەوەسێ تەنها نەورۆز سێ خاڵی یارەکەی بەدەستێناوە تەواوی یارەکانی تر بەم ئەنجامە بێت یەکسانن واتە یەکی خاڵێکە تا ئێستا تەنها نەورۆز تا خولەکی نەوەسێ ئەنجامی یارەکەمان بەدەست گەیشتووە تا خولەکی نەوەسێ
تنها یعنی نوروز توانیتی سی خالی حرکت دستن آوانی تری یکی خالی لدانه که با سر گولی اندرین لخونکانی کتایی بله دو دخلیت ها یارکه کتایی هاد با انجامی خالی با هر دوله لخونی نعابی کردسان نگری حوتم ده یارکه کتایی هاتو هندران و یاری زنانیش دگرن و با مالو دیاره امروش بخد یاوری هندران در بندی خان یاری زنان بوچکا یاریزانی که در بندی خان با هوی کاردی سوره و یاری گای چهش و یاریزانی که در بندی خان با هوی کاردی سرد و یاری گای چهش و یاریزانی که تریش او بو که دروی با هوی پیکانه و دچو دروی یاری گای و یا امانه بو هوی وکی در بندی خان امروش برام بربونی که لخولکانی کتایی دا بسی خال نتوانید پارسگای لە سێ خاڵەکەکە خۆ بەم سێ خاڵە بوو ڕەنگە دەربەندی خان بڕۆشتا دەرویزبەندی یەکەمیان دووەمی خولەکە بەڵام دیارە بەخت لە تۆدا بەخت یاوەر نەبووە بۆیە ئینشاڵا بەهۆی ئەوەی یارەکانی تدا ئەنجامی باش و ئەنجامێکی باش بەدەست بێنێت خوشویستان کوتاه بخش کمان دینن سلام و ایوی خوشویست به ما مورن هم کردم که یک بیوای ایوی تو آن میدمان ایوش به بشنبو ملا بندی منی ارکا خواتان نگال